من ناچم لێرە. باوکم نایەڵێ. ئێستا بۆچی لێرە دانیشتووی؟ نەچم بۆ مەکتەب، قەت نەچم. هەناس ئەتەوێ لە داهاتوو ببی؟ دکتۆری دان. وەڵای تر خۆشە. ئێ باشە، ئەزانی ڕۆژی ماڵان چییە؟ نا. بۆ نازانی؟ چکە قەت نەمکردووە. دایکی ئێ نازانی ڕۆژی مناڵان چییە؟ ئێ کەس لێ نەپرسیومە. باشە، 1/6 ڕۆژی مناڵانە، تۆ پیرۆزبایی لە مناڵان ناکەی، لەگەڵ ئەوشا نازانی، بەڵام ئێمە ڕوونکردنەوە. وەڵا من نەمزانی ڕۆژێ. محەممەد گیان، تۆ لە داهاتوو ببی بە چی؟ پۆلیس، خزمەتی وڵاتەکەم کەم. 6 ساڵ هاتم بۆ ئێرە، لە سەڵاحەدین بووین کە داعش ها بۆ ئێرە، من ئێمان هاتن بۆ ئێرە. باشە، خەریکی چین لێرە؟ تۆ خەریکی چیت خۆت؟ بەخوا حەز دەکەن نەچن بۆ سەڵاحەدین، بەس ناتوانن. بچوویتە مەکتەب؟ نا. هەر هیچ حەزت لێ نییە؟ تۆ 12 ساڵتە، بۆ نەچوویتە مەکتەب؟ هەر نەبینیومە، نازانم باشە باش نییە. ئەزانی ڕۆژێکەیە بۆ ڕۆژی مناڵانە؟ ناوەڵا. 1/6. ناوەڵا هیچ نازانم لە مەکتەب. من يعرفه. عيد الجهال الدبلان. خۆت چیت حەز لێیە؟ بەخوا دکتۆرە. دکتۆر؟ دکتۆر زۆر باشە. طبعا. ئەی تۆ؟ دکتۆر. ئەخوێنن هەمووتان؟ تۆ پۆل چەنی؟ 3. ئەی تۆ؟ انت بالمدرسة؟ ها؟ في المدرسة؟ بانیا گیان، تۆ زانی ڕۆژی مناڵان چییە؟ بەڵێ. باشە، ئەم ڕۆژە تۆ چۆن پیرۆز دەکەی لێرە؟ ئایا بە پێی پێویست ڕۆژی مناڵان پێی پیرۆز دەکرێ؟ بەڵێ. کەوایە تۆ لەسەر ڕۆژی مناڵان ئەڵێی چی؟ من ئەڵێم هیوادارم هەموو مناڵ دڵخۆش بن لە تەمەنیا، و هەرچەنە ئەو کەسانی کە هەژاریشن دایم دڵیان خۆش بێت و ئینشەڵڵا خوا ڕزقیان هەیەت. حەزم لێیەتی ببم بە مامۆستا. بۆچی مامۆستا؟ بۆی هاوکاری ئەو قوتابیانە بکەم. بەڵێ، ڕۆژی مناڵان یعنی تر هەر یعنی ڕۆژی مناڵان. لەوانە بەشێکە بێ هەژار بێ نەتوانێت بەڕێوی بە، لەوانەیە هەنێکیش بێ بتوانێت بەڕێوی بە. حەز دەکەم لە داهاتووە ببم بە فڕۆکەوان، چونکە مافی ئافرەتان زۆر کەمترە، لەبەرەوەی زۆر حەز دەکەم ببم بە فڕۆکەوان لە داهاتووە. تونی بەسین.